یەکێک لە گیتارژەنە گەنجەکان کە گیتارژەنێکی بەتوانایە ئەمڕۆ لە لای منە، کە ئەویش ڕۆژیار، کە لە ئێستادا یەکێک لە بەرهەمەکانی خۆی یاخود کلیپێکی نوێ و کارێکی نوێ و بەرهەمێکی نوێی بە شێوەی میوزیک ڤیدیۆ بڵاو کردوێتەوە و لە ئێستادا قسە و باسی زیاتر لەسەر ئەم بەرهەمەی و لەسەر تەواوی کارەکانی تری دەکەین. بێگومان بەرهەمەکەی ناوی سەیرە گوڵم کە یەکەم با بڵین ڤیدیۆ کلیپی ڕۆژیارە. بەخێراتی ڕۆژیار، سڵاوت لێبێ، بەخێربێی. لە کەیەوە دەستت کردووە بە ژەنینی ئامێری گیتار؟ سەرەتا سپاستان دەکەم. من هەڵبەت تەمەنی 13 ساڵیما بوو کە 13 بۆ 14 کە هەڵبەت خۆی گۆرانیوتن سەرەتا هەر لە خۆڕسکەم، بەڵام کە دەستم کرد بە بواری هونەر و مۆسیقا بە تایبەت حەزم کرد بە شێوازێکی ئەکادیمیانەتر بێمە ناوە، هەر بۆیە بۆ هاندەری دەنگم ئامێری گیتارم هەڵبژارد کە لەسەری زیاتر بخوێنم و ستایلی کلاسیک دەستم پێکرد کە بتوانم لایەنی نۆتە خوێندنەوەم باش کەوە. هەروەها دوای ئەوەم ستایلێکی ترم هەڵبژارد کە بۆی بتوانم ئەزمونیش لەو وەرگم، ئەویش ستایلی فلامینکۆ بوو کە ماوەی 2 ساڵ من لەسەرم ستایلە بەردەوام بووم و ئەم بەرهەمەشم بۆیە بڵاو کردەوە بۆی بتوانم ڕێچکێکی خۆم هەڵبژێرم و ئیشەڵا هەر لە داهاتووشە لەوانەیە بتوانم ستایلی فلامینکۆ تێکەڵکەشی گۆرانی کوردی کەم. زۆر باشە. تۆ ئاماژەت بۆ کرد کە بەهرەی دەنگ خۆشیت هەبووە و بێگومان ئەوە لە مناڵیەوە بووە، بەڵام چی وای لێ کردیت کە لە گۆرانی وتنەوە بچیتە سەر هەڵبژاردنی ئامێرێک و تا ڕادەیەک لە گۆرانی وتن دوور کەویتەوە؟ هەرەوە بوو کە باسم کرد، یعنی بۆ ئەوەی بتوانم هەندەرێک بێ بۆ دەنگم و سەر من لە ماڵیشەوە هەر یعنی ماڵەوە دایم پێمەڵن کە تۆ تەمرین زیاتر بە ئامێرەکەوەکەی وەک لە دەنگ، چونکە من حەزەکەم زیاتر کراوەتر بم لەگەڵ میوزیکە و بتوانم گۆرانیشی لەگەڵا بەکاربێنم. زۆر باشە. بێگومان ڕۆژیار ئێستا کلیپەکە ئامادەیە، سەیرە گوڵم نوێترین بەرهەمی یاخود یەکەم بەرهەمی ڕۆژیارە، سەیرەکەین و ئەگەڕێینەوە. ڕۆژانی دێ تۆ دەبیتە سەرچاوەی خەم، لەبیر دەکەی ڕۆژانی زوو ئەسووتێنی ناخۆ جەستە، بیرەوەریت هێندە زۆرە لە شەقام و کوچەی شار، بیرەوەریت هێندە زۆرە لە شەقام و کوچەی شارە، یەک لە دوای یەک دێنەوە یاد لە قووڵایی شەوی تار، یەک لە دوای یەک دێنەوە یاد لە قووڵایی شەوی تار. دەستەکانت خۆشبێ، هەر بژیت، بە هیوای کاری باشتر. ئەگەر باسێکی ڤیدیۆ کلیپەکە بکەی، تێکستەکەی و ئاوازەکەی و هەروەها دەرهێنانی ڤیدیۆ کلیپەکە لەلایەن کێوە؟ تێکستی گۆرانەکە لەلایەن کاک تاهیر حاجی مەحمودەوە کە کاری تێکستەکەی بۆ کراوە، هەروەها ئاوازەکەشی ی هونەرمەندی ئازیز و خۆشەویست کاک هێمن حسێنە و هەروەها کاری دابەشکردنی میوزیکەکەی بە نۆتە و توانا خورشید بۆی کردو و هەروە کاری دەرهێنانی کلیپەکەش لەلایەن بڕیار فتاح بۆی کرا. زۆر باشە. تۆ بێگومان خاوەن دەنگێکی خۆشیت، بەڵام چیت وات لێ ئەکات کە. با بڵێین زیاتر گرنگی بە ئامێری گیتار بدەی؟ بێگومان زۆرێک لە هونەرمەندان هەوڵ ئەدەن کە با بڵێین ئامێرێک بکەنە هاوڕێی خۆیان بۆ ئەوەی کە ڕۆژانە پرۆڤەی لەگەڵ بکەن و یارمەتی دەرێک بێت بۆ ڕاهێنانی دەنگیان. بەڵام تۆ کارەکەت پێچەوانە کردوێتەوە، تۆ زیاتر گرنگی بە با بڵێین ڕاهێنانەکەیت بۆ ئەوەی کە با بڵێین زیاتر قاڵ بیتەوە لە ئامێری گیتار و ژەنینی ئامێری گیتارە. ڕاستەکەی خۆی ئامێری گیتار ئامێرێکی پڕە، یعنی ئەتوانی چەند ستایلێکی جیاوازی چەند پارچە میوزیکێکی جیاوازی پێ بژەنی، بەڵام من حەزم ناکرد بە شێوەیەکی سادە بتوانم ئەم ئامێرە بژەنم یان بڵێن بە چەند کۆردات کۆردار ئینێک، بەڵام حەزم زیاتر شارەزای میلۆدی بم، بڵێن لایەنی گوێگرتنم زۆر باشێ، هەتا تەنانەت کە من گوێ لە ڤیدیۆیەک ئەگرم ناچم سەیری نۆتەکە کەم، ئەچم باش خاویەکەم و یان گوێی لێ ئەگرم بۆ ئەوەی بتوانم بە سەماعی لایەنی گوێکردنم زۆر زۆر باشەوە. هەر بۆیە حەزەکەم زیاتر قوڵ بم ناو ئامێرەکە بۆی بتوانم لە داهاتووە لە بەرهەمی داهاتووترما ئیشی پێ بکەم. زۆر باشە، هیچ ئەزموونی ئەوەت هەیە کە خۆت نۆتە بۆ خۆت بنووسیتەوە یان ئاواز بۆ خۆت دابنێی؟ خۆم زۆر شارەزایی نا، ئەزموونی ئەوم نییە بڵێن نۆتە بۆ خۆم دانێم، بەڵام هەر ئەتوانم بڵێم بیژەنم. زۆر باشە، هیچ مامۆستایەک هەیە کە تۆ ڕۆژانە لەگەڵی بی یاخود یارمەتیدەرت بێ لە ڕاهێنانەکان؟ بەڵێ، من کە دەستم کرد بە ئامێری گیتار کلاسیکم لە لای ئاریان جەلال خوێند و دواتر دوای ماوەیەک تر حەزم چووە سەر ستایلی فلامینکۆ کە ئەویش لە لای مامۆسایکی ئازیز و خۆشەویست ئەویش مامۆستا دەرون عوسمان قادرە کە لای ئەو بۆ ماوەی دوو ساڵ پەرەم بە ئامێرەکە یا و لە ستایلی فلامینکۆیە و هەر ئەوەش وای کرد من زیاتر حەزم لە ئامێری گیتار بێت. زۆر باشە، هەڵبژاردنی ئامێری گیتار بۆ بۆچی ئامێرێکی تر نەبوو؟ شتەکە سوتفەیە جاری وە چکە من خۆم کە گۆرانیمە وت بەڵام شتەکە سوتفە حەزم چووە سەری ئەوە نەبوو بڵێ لە مناڵیەوە خەونی من بێت. زۆر باشە، پێم خۆشە گوێم لە پارچەیەک موزیک بێ بە گیتارەکەت. دەستەکانت خۆش بێ. هەر بژیت بە هیوای کاری باشتر و جوانتر. سپاست دەکەم. پێت وایە ئەم جۆرە ئامێرانە یاخود ئەو ئامێرانەی کە لە ناو گۆرانی و لە ناو فۆلکلۆری کوردیە زۆر ئامادەییان نەبووە لە داهاتوو توانن بوونیان هەبێ و ئامادەیەکی باشتریان هەبێ؟ ئامێری گیتار خۆی ئامێرێکی ڕۆژئاواییە و تۆزێک قورسە بتانی لە شتی فۆلکلۆرە ئیشی تیا بکەی زیاتر خۆی بڵێن لەگەڵ سەردەمی مۆدرنە بەکارێنی بەڵام ئەگەر کەسێک ئەزمونێکی وای هەبێ بتوانێ شارەزایی باشە بێت لە ئامێرەکە یان لە بوارەکەیە ئەتوانێت تێکەڵکێشێکی زۆر شتێکی زۆر جوان و هەروەها ئیشی شەیە کە گۆرانی فۆلکلۆر هاتووە لەگەڵ گیتاریان لەگەڵ هەج ئامێرێکی ترە کە ئامێرێکی ڕۆژاوایی بڵین تێکەڵکێشێکی جوانی تیاکراوە. زۆر باشە بۆ خۆت هیچ بیرۆکەیەکی لەو شێوەیەت هەیە کە لە داهاتوودا ڕەنگە بتوانی کار لەسەر ئەو بەرهەمە فۆلکلۆریانە بکەیت بە هێنانە ناوەی ئامێرێکی نوێ؟ من خۆم ئەو بیرۆکەم هەیە بەڵام جارێ ئەوەیە ئەزمونەکە ماوێتی کە بتوانم ئیشی تیا بکەم. دەستەکانت خۆش بێ بە هیوای کاری باشتر ڕۆژیار سوپاس دەکەم کە ئامادە بووی. سوپاس بۆ تۆ. سوپاس بۆ کەناڵی کوردسات. سوپاس.